کاتتان باش بینرانی خۆشەویست بەرنامەی ئەم جارەی ڕاوێژ لە شاری ئەگزەتەر لە ناوچەی دێڤۆن لە بریتانیای مەزن ڕاپێشکەش دەکەین. وەکو پێشتر ئاگادار بوون ڕەنگە ئاگادار بووبن کە لە 6 تا 8 مانگی سپتامبر ناوەندی لێکۆڵینەوەی کوردی لە زانینگەی ئەگزەتەر دووەمین کۆنفرانسی نێونەتەوایەتی خۆی سەبارەت بە بارودۆخی کوردستان و مسائلی پەیوەندیدار لەگەڵ کوردستان بەڕێوە برد. ئەو جارە نێوی بەردەوامی و گۆڕان بوو و ژمارەیەکی زۆر لە ئاکادمیسیەن و لێکۆڵەرەوەی کورد و هەروەها بیانی داوت کرابوون کە دیارە لەو کۆنفرانسی ئەو جارەدا نزیکەی 42 بابەت پێشکەش کرا. هەندێک لە ئەو کەسانێکی پێشتر نووسیان کردبوو بۆ ئەوەی کە بابەت پێشکەش بکەن نەیانتوانی بوو بەشدار بن لەبەر هۆی جۆر بەجۆر، یەک لەوانە لەبەر هۆی تەکنیکی وەرنەگرتنی ویزا و ئەو شتانە. ئەوەی کە زۆر چاوەڕاکێش بوو لە بڵین ئەو بابەتانەیدا کە پێشکەشکرا نیشانەی ئەنی ئەوەی دەسەلمان کە لە بارودۆخی ئاکادمی ناتوانێت دوور بێ لە هەلومەرجێکی کە بڵین ئەوڕۆ لە کوردستاندا هەیە و بە تەواوی ئەوە خۆی ڕاستیدا ڕەنجی دەداوە لە ئەو بابەتانێدا کە پێشکەشکران. بابەتەکان هەم لە لایەنی سیاسیدا بوو، هەم لایەنی ئابووری، لایەنی مێژوویی، ئەوە بەتابەتی لە پەیوەندی لەگەڵ لایەنی مێژوویدا لێکۆڵەرەوەیەک لە زانکۆی ئاکسفۆرد بەڕێز ژین باجەڵان باسی تێکۆشانی ئەو تێکۆشەرانە کوردانەی دەکرد لە سەردەمای عوسمانیدا کە چاوە کاریان کردو و حەولیان داوە بۆ ڕاستیدا بەرەو پێشبردن و دامەزراندنی ناسێنەی کوردی. بەڕێزێکی دیکە کە لە زانکۆی فرایبورگرا هاتەبوو بەڕێز مەتین ئاتمەجا وەبزان ناوی ئەوە بوو، باسی ئەوەی دەکرد کە دەڕاستیدا ئەو کێشەکانی نێوان شازادەکانی بابان چۆن بۆتە سەبەبی ئەوە کە هەردووک لە توانیویانە بڵین ڕێژیمەکانی ئێران و عوسمانی ئەوان لە بەرامبەر یەکتریدا بەکاربێنن. منیش بخۆم بابەتێکم پێشکەش کرد سەبارەت بە میسیۆنی کوردستان، واتە ئەو میسیۆنە لوتێرانەی کە لە ساڵی 1911 هەتا ساڵی 1936 لە سابلاغ لە مەهاباد کاریان کردووە و زیاتر دیارە ئەمن جەختم کردبووە لەباری لایەنی کاری هومانیستی ئەوە. سەبارەت بە بڵین ئاخێوەر یا وەتاردەری سەرەکی لەو کۆنفرانسەدا کە هەروەکو دواتر لە ڕێپۆرتاژەکەدا دەیبینن، یەکیان بەڕێز پرۆفێسۆر زەینەب گامبێتی بوو لە زانکۆی بوغازیجی لە ئەستەمبول کە دەوێدا باسی لە عین حاڵدا کە بخۆ وەکو سپۆرێکی تێۆری سیاسیە ئەوەی پەیوەندی دەداوە بە مەسئلەی لەگەڕینی کوردی و هەروەها لێکۆڵەرەوەیەک لە مرکزی ڕۆژهەڵاتناسی مۆدرن لە بێرلین دکتۆر ئاندریا فیشەر ئەوژی باسی بڵین پێداهاتنەوەیەکی هەبوو سەبارەت بە کوردناسی. لایەنێکی دیکەی کە لە کۆنفرانسەکەدا باسی لەسەرکرا ڕاستیدا لایەنی زمان بوو و بۆ ئەو بابەتەش دووسێ وتار پێشکەشکران کە یەک لەوانە وتاری بەڕێز دکتۆر جعفەری شێخ ئیسلامی بوو کە بەداخەوە بخۆی نەیتوانی بوو بەشداری بکە، بەڵام وتارەکەی لەلایەن ڕێزدار ئەرگین ئۆپەنگین ڕاخوێندراوە کە ناوی بابەتەکەشی ئەوەیە کە Kurdish in Iran a case of restricted and controlled tolerance، واتە زمانی کوردی لە ئێران نمونەیەک لە تەحملی بربەستکرا و کۆنتڕۆلکرا کە بە شێوەیەکی گشتی بەڕێز شێخ ئیسلامی لەو وتارێدا باسی چلۆنایەتی پێوەچارانی بڵین دەسەڵاتداری کردووە بە زمانی کوردیەوە لە سەردەمی پهلەویەکان و هەروەها لە زمانی کۆماری ئیسلامیدا کە ئەوە بەشێکی کورتە لە لێگەڕینی و لێکۆڵنەوەیکی درێژتر کە بۆ زوانە چاپ دەبێت. بەڕێز ئەرگین ئۆپەنگینیش لە باسەکەی خۆیدا باسی لەهجەکانی شێوەزاری کورمانجی کرد لە باکووری کوردستان و بەراوردکردنی ئەو شێوەزارانە مثلا بڵین کوردی ناوچەی مەرەش لەگەڵ کوردی منتەقەی حەکاری کە لەباری
پەیوانی زانستی ڕاستیدار لێگەڕینێکی تازە بوو. وەکو باسم کرد هەموو بەداخەوە ئێمە لەبەر هۆی تێکنیکی و لەبەر ئەوەی کە هاوکات باسەکان پێشکەش دەکران نەمانتوانی لە هەموو پانێلەکاندا بەشدار بین، بەڵام ئێستا بەشێک لە ئەو پانێلانەمان هەڵبژاردووە کە لەم ڕپۆرتاژەدا بەیەکەوە دەیبینی. Em behatnawa gelek shana o em hevidiken ke hun hazırın ke em bekarin behevra konferansı ke balke şu gürün çekin. Le mekhaben zaman evre konferansı İngilizce, so I'll switch to English. The theme of this conference is بابەتی ئەم کۆنفرانسە لە بەرچاوگرتنی بەردەوامی و گۆڕانە. بە دوای گۆیا بەهاری عەرەبیدا هەموو کەس کۆنفرانسی ئاوا دەبەستێ. بە لە بەرچاوگرتنی گۆڕان لە نێو کوردستانی ژەنگە ئەوە بابەتێک بێ کە نەکرێ خۆی لێ پارێزدرێ. I think it's important to say at the beginning of this conference that we were very sorry to lose an old friend. ئەمن پێم وایە گرینگە لە سەرەتای ئەم کۆنفرانسەدا بگوترێ ئێمە زۆر بەداخەوەین دۆستێکی لە مێژینەمان لەدەستداوە. دوێنێ لە لاپەڕەی تۆڕی لێکۆڵینەوەی کوردیدا ڕاگەیەندراوە کە دکتور مێریلا گاڵیتی کۆچی دوایی کردووە. هێندێک لە ئێمە کە بۆ ماوەیەک لە بواری لێکۆڵینەوەی کوردیدا کارمان کردووە ئاگادارین لە کارەکانی و لە بیری ناکەین. ئەو زۆر وتاری گرینگی بە زمانی ئینگلیسی نووسیوە، بەڵام زۆربەی کارەکانی بە زمانی ئیتالیایین لەسەر مێژوو. ئەو هەروەها زانیارێکی زۆری سەبارەت بە کوردان بڵاو کردوتەوە بۆ ئاگاداری خوێنەرەوەی ئیتالیای زمان. ئەو بە ساڵان لەسەر بابەتی کوردناسی کاری کرد و زۆر لە ئێمە ئەومان لەبیردا دەمێنێ وەکو هاوکارێکی بە گۆڕ پرجۆش لە کۆنفرانسەکاندا. ئەو ژنێکی زۆر باش بوو بۆیە هەمومان بە پەژارین لە بەرنەمانی و لە بیری ناکەین. With sorrow, and we are very sorry to hear about that. But what is it actually, Kurdish studies? لێکۆڵینەوەی کوردی چییە؟ ئەگەر ئەو پرسیارە لە لێکۆڵەران بکرێ هەمیشە وڵامی لێل و ئاڵۆز دەدەنەوە. بۆ ئامادەکردنی بابەتەکەم بۆ ئەم کۆنفرانسە پرسیارێکم نرد بۆ دۆستان و هاوکاران کە زۆربەیان ئێستا لێرن. لێم پرسین لە ڕوانگەی ئەوانەوە لێکۆڵینەوەی کوردی چییە؟ چەندێک لە دۆستان وڵامیاندایەوە ئەوە بابەتێکە لە تێڕوانینی کوردستان وەک ڕاستیەکی جۆگرافیایی کەوتۆتەوە و جۆرەیەک لە لێکۆڵینەوەی ناوچەیە. لێکۆڵینەوە لە هەرچیەکی پەیوەندی بە کوردانەوە هەبێ. دوایە وڵامەکان بەسەر بابەتی جۆر بە جۆردا دابەش دەبوون، وەک زمان، ئەدەبیات، پەیوەندی کۆمەڵایەتی، هونەر، فۆلکلۆر، دین. Social relations, art, folklore, literature, religion, and so on. So when I went back to Istanbul as assistant professor, I simply could not focus on. وەختایەک لە ساڵی 2000 وەک پرۆفسۆری یاریدەر لە ئەستەمبول دەستم بەکار کرد. ئەمن نەمتوانی تەنێ لەسەر تئۆری جەخت بکەم، جا بۆیە هەڵبژاردنی من بۆ لێکۆڵینەوە لە بارەدۆخی تازەی دۆزی کورد لە تورکیا کارێک بوو کە ویژدانی وەجوڵە دەخست تا ئەوەی کە هەڵبژاردنێکی زانستکارانە بێ. Conscience rather than a scholarly choice. It was a way of repaying a debt. And I'm not still sure whether ئەوە جەختکردنەوەیە وەک دانەوەی قەرزێک وابوو. ئەمن هێشتا دڵنیا نیم گەلۆ بە تەواوی ئەو ئەرکەم بەجێهێناوە یان نا، چونکە خەریکبوونم بە تەۆریەوە ناچاری کردم لە مەسەلەی ئێتنۆگرافی تێپەڕێنم. And reflect upon my field work from the point of view of what سەبارەت بە کاری مەیدانی خۆم دەبێ بڵێم ئەوە وەک کارێکە بۆ هەموو کۆمەڵانی ئینسانی. جا بۆیە من لە چوارچێوەی هەڵوەستی خۆمڕا پێم خۆشە بابەت بڕژێنم. حکوومەتی ئاکەپە بە شێوەیەکی بەردەوام قانونەکانی دژی تەرۆریزمی بەکارهێناوە بۆ بێدەنگکردنی پرۆتست و چالاکی مەدەنی. لە ساڵی 2009 هێرش دەکرێتە سەر شارەدارانی کوردی کە بە دەنگی خەڵک هەڵبژاردراون و هەروەها چالاکەر ڕۆژنامەنووس و مامۆستایانی زانکۆ خوێندکاران بە تاوان و پاڵدانیان بۆ ئەندامەتی لە ڕێخستنی ناقانونی واتە لقی شارەی پەکەکە.
قانونی لێخۆشبوون دەردەکرێن بۆ ئازادکردنی سەرۆکی دەستە و دایرەی شێوەی مافیایی 8,000 کەس کە 700 کەس لەوان خوێندکارن ئێستا لە زیندانتون کراون هەر لەبەر چالاکی بەرهەوزکارانە جا بۆیە وا بۆ بەرچاو دێ کە جیاوازی نێوان قانون و بێقانونی لێک نەکرێتەوە و کەیفی بێ. The politics of life, with its glorification of security and well-being, سیاسەتی ژیان بەلایەنە ڕووناکەکانی وەک هەست بە هێمنیکردن و باش بژێتیەوە کراوە بە سیاسەتی مدیر. هیوا ئەوە بوو ئازادی و ڕزگاری لە ئەسژێ چێپۆکەیی بە قانون دەستەبەر بکرێ بۆ هەر کەسی کە تازە دێتە سەر دنیا. باشە ئەی ئەگەر هات و دەوڵەت قانونی ئاوای دانا کە ماف و ئازادی سەرەتایەکان پێشێل بکە لە جیاد ئەوەی ئەو مافانە بپارێزێ. What happens when the state uses law to violate the basic rights and liberties instead of protecting them? و دوجار ئێمە بە چ شێوەیەک دەتوانین لە مانای بێقانونی تێبگەین؟ ئەوانە ڕەگەزپەرستی خەباتی چینایەتی وە کۆکردنەوە و سەریەگنانی بێسنووری سەرمایە و ویژمانی کەمکردنەوەی دەسەڵاتانی ناوەندی هەست بە پرسیارەتی مەدەنی و هێمنی لە یەک گرێ دەدەن. Civic responsibility and securitization. بە کورتەیەک من دەمەوێ بڵێم کە ئەو شێوازە نوێیە دەرهاویشتنی ژیان و ژناوەری ناهێڵێ. Exclusion, oppression, of the elimination of livelihoods and of lives. The lack of academic freedom and subsequently of continuity at the نەبوونی ئازادی ئەکادمیک لە کوردستانی عێراق و درێژەکێشانی ئەوە لە زانکۆکانی کوردستانی عێراق لە هەلومەرجی ئێستادا وەدەست نایە. ئەکامێکی ئەوە دەبێتە هۆی ئەوەی کە لێکۆڵینەوەی زانستی هەتادێ زیاتر لە دەرەوەی زانکۆکاندا بکرێن. هێندێک لە ڕێکخراوە ناحکومیەکان لە زانستی کۆمەڵایەتیشدا دەوری گرنگ دەگێڕن. An additional problem of knowledge circulation is that nearly all institutionalized کێشەیەکی دیکەی ئاڵوگۆڕی زانیاری و زانست ئەوەیە کە زۆربەی دامەزراوەکان هەر تەنێ لەگەڵ زانکۆ و دامەزراوە ئەمریکیەکاندا لە پەیوەندیدان. دیارەوە بەشێکی لەبەر دەستەوەستانی و چالاک نەبوونی زانکۆکانی ئەوروپایە. بەڵام بەشێکیشی لە بەردەستڕۆیشتووی ئەمریکاییە نوێ کۆنسەرڤاتیڤەکانە لەوێن دەرێ. Another initial impulse was a travel of دەستپێشخەریەکی دیکە سەفەری دوژنی پاشماوەی هێرشی ئەنفال بوو بۆ ئەڵمان. لە ئەڵمان سەری زۆر شوێنی بیرەوەریانداوە لە گەڕانەوەیاندا دەستپێشخەریکیان کرد بۆ سازکردنی زێدێکی وە بیرهێنانەوە بە پێی گەڵاڵی خۆیان. name and face to each unfile victim and serve as a place of shared grief and remembrance. Now, ever since 2000, لە ساڵی 2008ەوە نێزیک 100 ژن بە بەردەوامی لە کارەکانی ئەو پرۆژەیەدا بەشدار بوون. بە بەردەوامی چاویان بە هونەرمەند و پێکەرتاشی ناوچەکەی دەکەوێ بۆ ئەوەی فکری خۆیان بەوان بڵێن سەبارەت بە گەڵاڵەی بینای بیرەوەری. ئاڵوگۆڕی بیرروڕال لە نێوان بیرەوەریەکانی کوردی ئالمانی دانیشان دەدا کە بۆ چوونیان لەو ڕۆ چەندەی لە یەک جیاوازە. ژنەکانی پاشماوەی ئەنفال بەپێی ئەزمموی خۆیان سەبارەت بە توندوتیژی چاو لە ڕووداوەکانی ئالمان دەکەن. بەڕێز پرۆفسۆر ئالیسۆن هون ئەو بێژین کۆنفرانسی ئیساڵ چاوە دەبینن. gelek baş dibe hemû panel gelekî giring û balkêşin û her tişt baş diçe. Yani eger hûn birawerdekî bikin digel konferansê berê ferq çi ye? Hindik biçûktir e lê ev ne probleme ji ber ke her tişt gelekî giring e û herkes bi rastî dixwaze konferansekê pêşketî çêke. Baş hûn çi planê we heye ku ew پیپری که هاتن پیشکش کردن پانیلی که هاتن پیشکش کردن پشرا و کو کتابی اشتکی بوشینن. اما جی بشتارین کنفرانسی بپرسن فکر وان چیه سر چاپ کردن proceedings. I'm really impressed by the conference. The number of panels and the number of presenters have been. They've been presenting very interesting topics. It's very nice to see so many young Kurdish academics participating in this and giving presentations. In a way, it shows
the extent to which the Kurds have in academia come forward and the contributions that they're making to the field of Kurdish studies. It's quite encouraging, I think. And if you compare it with the previous conference, what's the difference? It's difficult to compare, I guess. In terms of the numbers, maybe the other one was the more people involved. That was partly because it was the first one, and then many people were really, really eager to participate. This is the second one, obviously, and but despite that, there are many people, many interesting papers, and there's a very positive vibe in the conference here, and well, for me personally, it's really nice to be here to meet my friends, colleagues from all over the world. I guess it gives us a chance to mix, to exchange ideas, see each other, establish old links, and it's really nice and really fun, and discuss. Obviously, that's the objective. My main interest has always been what. مەیلی سەرەکی من هەمیشە ئەوە بووە بزانم کە نایەکەسانی کۆمەڵایەتی چییە؟ بۆچی ئەو نایەکەسانیە بە بەردەوامی بەرهەم دێتەوە؟ وەگەڵۆ ڕیشەی ئەتنیکی و دینی کەسێک دوور دەبینێ کە لە سەرکەوتن یان پێشکەوتنی ئەکادێمی ئەودا. پێم خۆشە لەوە بکۆڵمەوە کە چه هەلومەرجێک ئەو دۆخە بەرهەم ناهێنێتەوە. یەکێک لە پرسیارە گرنگەکانی بەردەبمان لە کۆڵینەوەکەدا ئەوە دەبێ داخۆنایەکەسانی کۆمەڵایەتی لە توانایی زمانی منداڵاندا ڕەنگ دەداتەوە یان نا. گەلۆ ئێمە لەگەڵ گۆڕانی زمان ڕوبەڕوو دەبین؟ پرسیاری دووەم لەمەڕ پەیوەندی توانایی زمانی منداڵان و سەرکەوتنیان لە خوێندندایە. I differentiate two levels of analysis in dialectology. ئەمن لەم باسەدا باسی شێوەزار دەکەم. هەر کام لە شێوەزارەکان وەک کورمانجی، سۆرانی، زازاکی، گۆرانی و کوردی خوارو وەک شێواز بە نێو دەکەم و زاراوەی لەهجەتەنێ بۆ بنە لەهجەکانی خۆجێی هەر کام لەم شێوازانە بەکاردێنم. And I will reserve the term dialect کاتێ دەڵێم شێوەزار مەبەستم لە کورمانجی یان سۆرانیە کە هەردووچیان لە دەستەی لەهجان پێک هاتوون و ستانداردی پێنووسینی لەمەڕ خۆیان هەیە. or Sorani, which are both dialect groups and written standards. So in two levels. جابۆیە بەنێو کردنەکانی من لە دوو ئازدا لە نەریت و ناساندنی کەونارای چەمکی لەهجە جیاوازە. Conventional description definition of the term dialect. هەتا ئێستا ئەو لێکۆڵینەوانەی کراون زیاتر لە سەر فەرقی شێوازەکان بوون و لە سەر لەهجەناسی زۆر کەم کارکراوە. Concentrated on the variety level. Ez kif خوشم کن ها اندکارن لسر عبوری و سیاست و لسر ویجه و دیروک کردستان جی کسابکن و کنفرانس که اکادمیکه یعنی اندکارن براهتی لسر تشتین سیاسی گفتگو بکن و تشکی خوشک و اندکارن به تئوری نو و به لکولین نو گلک با آخوون. من وديت كل او بانيلو او جاي كل سر زمان بلين چند بابت هاتن پیشکش کردن هون او بابت كل سر زمان هات پیشکش کردن چاوا دیت من هر پرچن نبیسیه یعنی جرگه چوم پانل کردن لانها قالك لكلين نو لسر ديالكتولوجيا كردان هنا بالتالي لسر ديالكتولوجيا كرمانجي يعني قالك لهجين يعني زرافين كرمانجي هنا وهتنها قالك لكلين لسر وي زراف تنا وإيرو من چند أخافتن بهيستن وقالك كيف خوشم كونها لكلين نو هنا كو زانينا ما لسر زماني كردي بيش بكن. Networking activities which include conferences, meetings and collaborations. خەباتی شەبەکەی کە بریتیە لە کۆبوونەوە چ لە ئاستی نەتەوەیەوە چ لە ئاستی جیهانیدا لەگەڵ کەسانی ئاکادمی سیاسەتمەدار و ڕێکخراوی ژنان لە وڵاتانی جۆربەجۆر وەکو سوئێد و بێلژیک، کانادا و کوردستانی عێراق بەڕێوە دەچێت. Belgium, Canada and
Iraqi Kurdistan. The network activities are important because they contribute to کاری شەبەکەی گرینگە چونکە یارمەتی دەکا بە بەرەو ژووربردننی ژنانی چالاکگەر لە بواری سیاسیدا. هەروەها دەرفەتی ئەوە دەرەخسێنێ بزوتنەوەی سیاسی ژنی کورد لە بزوتنەوەی جیهانی ژناندا یەکانگیر بێ. هەندێک کۆنفرانسی ژنان لە دیاربەکر ڕێک دەخرێن. کۆنفرانسی ئاوا دەکرێ وەک نمونەی خەباتی شەبەکەی باز بکرێ. Network activities. Even the participants' names make this view clear. During this conference, a number of participants. لەو جۆرە کۆنفرانسانەدا بۆ نمونە ژنانی نوێنەری پارلەمان و نوێنەری دا و دەستگای جۆر بە جۆر بەشداری دەکەن. International women associations, non-profit organizations. The representation of resistance practices was not confined only to political discourse. شێوازی خۆڕاگری هەر لە وێژمانی سیاسیدا خۆی نیشان نەداوە، بەڵکو کاری هونەریش دەورێکی زۆری لە خۆڕاگریدا گێڕاوە. بۆ نمونە کۆمە بەرخۆدان و دەستەی دیکە دەوری بەرچاویان هەبووە لە بەر زین و ڕاگررتنی بیرەوەری قارەمانانی پەکەکەدا. زۆر گۆرانی و پارچە مۆزیقی تایبەت سەبارەت بە بۆنەی جۆر بە جۆر ساز کراون. So there are lots of songs about specific events. اول دو روزم دهنه وی کنفرانس بناوی کنفرانس ناونتویه لسر پیوندیکان کردستان و change continuity گوران و بردوامی لسر اوی اف دو روزه او سمیناری کو از دچمه پرزنتیشن کو از دچمه یعنی دبینم گله تشت پر بواته لسر کرد و کردستان لسر سیاست ایرو کردستانی دینه لکولینری گله گنج هنن یه هجا هنن بیرو بوچونی گله جیاوازن لعالی مروف ناسیه بابوری ناسیه فرهنگ ناسیه و هر وسا سیاست گرنگا ایرو کردستانی دا دچیتن گله بالکشن مجار گله جورن لی او مجار تنه ترین ناکن ایرو به تایبت مثلا مجار عالیه دیپلماسیه دا مجار ایرو مثلا عالیه زانسته دا مجار عالیه پروردهیه دا مجار عالیه یه گرتنا زمان کردی دا مثلا وکی تلید هری کردی لهر چار بشه کردستان جورت دا اخافتنه و نویساندن به جورت نویساندنه یعنی الوره دا اگر ما بست او اگر لکولین لسر وان تشتان بهنه کرنه کو بکاربن زمان کردی نزدیکی هف بکن پروردهی همبش یعنی هفبش بینن لهر چهار پارچه کردستان دا کو بکار و بیت ناس فهم کرن و هر وسط دیپلماسیا ناونتوی دا کوتی تکرنه چاوا کردا بکن یک رز لهر چهار پارچه کردستانی دم هندی چویه کو ایرو کرد هر پارچه کی دا جدا و یه پارچه کی دا چندین سیاست جدا بن دم هندی هاتیه کرد بکار بن وکی دیاسپورا جویا لدنیای دا چاوا خو کرنه یک بش کرد جی بکار بن لعالی دیپلماسی دا بکار مجاری خو بکنه یک و بکار بن خو بدن ناساندر کوملگاه ناونتوی دا yani işte her balkeş işte az dibinem iro yani işte Kurdistan'e dibe tukarlı ve konferansı bibin mesela beri gallak işte zede akademik bu yani ta merv nikari bu ab işte nav Kurdad bibin zede o ab gallak lekolin jehela kesen biyani dahat kırın iro gallak ab gallak Kurd yani beter helma Kurdistan'e helma Kurdiyeti jeti باشه هون بخول زانینگه لندن لسر چی کار دکن یعنی بو کار دکترای خو لسر چی کار دکن لکولین عمل سر استاتیا کردستان لبس پرانی لسر استاتیا هرم کردستان یا عراقی و لسر تکلیوانی دربی و استاتیا وی آل جهانی سیاست جهانی استاتیا وی چاوی لسر وی لێکۆڵینەوەی ئێمە ڕووی لە بەردەنگی ئەکادمی و نەئەکادمیە هەردوو گروپ بە ڕێگەی بنکەی داتا دەتوانن کەڵکی لێوەربگرن ئەو بنکەی داتایە کەڵکی دەبێ بۆ زمان ناسی گشتی لەسەر زۆر لایەنی زمانی کوردی خەڵکی غەیرە ئەکادمی و ئەوانەی بیانەوێ زمان فێر بن دەتوانن لە زانیاریەکان کەڵک وەرگرن قسەی من ئەوەیە ڕۆژەی گاب دەبێ وەکو بەشێک لە سیاسەتی تورکیا ببینرێت بۆ سازکردنی سەباتی سیاسی کە لە سەرەتای ساڵانی 1970کانەوە بەرەو خراپبوون ڕۆیشتووە بە پەیدابوونی پەکەکە
Scholars mainly use nation زانستکاران نەتەوە دروستکردن و دەوڵەت دروستکردن بە هاوواتە وەک یەک دەزانن. ئەوە لەبەر هێندێک هۆی میتۆلۆژی دەتوانێت وابێ. جار جار چەمکی سیاسی دەکرێت ئاکامی بەقەڵکیان لێ بکەوێتەوە. دەکرێت یارمەتی لێکۆڵەران بدا بۆ ئەوەی بگەنە ئاکامی ئەوتۆ کە شیاوی بەکارهێنان بن لە ئاستی گشتیدا. دەکرێت یارمەتی زانستکاران بدا کە زانستی تازە گەڵاڵە بکەن. بە گشاندنی بربڵاوتر لەگەڵ ئەوەشدا ئەو جۆرە هەوڵانە دەکرێت ئاکامی پێچەوانەشیان هەبێ و زانستکاران بە تەواوی هەتەلە بکەن لەو بابەتەی کە لێی دەکۆڵنەوە و ئەوە ڕەنگە خراپترین شتی بێ کە زانستکارێکی بواری کۆمەڵایەتی تووشی دەبێت. This kind of attempts can also become very counterproductive and alienate the scholars from the very realities of the subject they analyze. And this is probably the worst thing that can happen. نەتەوە دروستکردن ئاماژەیە بە سازدانی ناسینەی نەتەوەی یان سازکردنی دا و دەستگانەتەوەی و پێویست بۆ دامەزراندنی نەتەوەیەک. بەڵام لە سەرێکی دیکەوە دەوڵەت دروستکردن بریتیە لە سازکردنی دامەزراوەی حکوومەتی کە ڕێگا دەکەنەوە بۆ سازکردنی نەتەوەیەک لەسەر جوغرافیایەکی دیاری کراودا. In the course of time can pave the way for building a nation over defined geographic territory. بەرز شلێری ئەمینی وابزانم ئێوە لە ناوەندی لە کۆڵنەوەی کوردی لە زانکۆی ئەگزتر دەخوێنن. بۆم هەیە پرسم چ دەخوێنن لێرە؟ بەڵێ دکتوراکەم دەکەم لە سەر گەنجی کورد جیلی دووەم کە لە ئەسکان ناوێژیان دەکەن و ڕوانگەی وان بۆ ناسنامەی خۆیان وەکو کورد و لە چوارچەوەی تلڤیزیۆنە کوردیەکانەوە. چەند ساڵە دەبێت ینی چەند ساڵ تەواو دەبێت ئەو دکتوراکەت؟ بۆ خۆی 3 ساڵە و ساڵی دووەممە تقریبا ساڵێکم ماوە. ئێوە لە کۆنفرانسی یەکەمدا کە ئەو بڵێن دەستگایە گرتی بەشدار نەبوون ئێستا کۆنفرانسی دووەمە و ڕۆژی یەکەمیشی تەواو بۆ ئێستا ئەو قسانە و بابەتانێک کە ئەوڕۆ پێشکەشکران لەو پانێلانەدا کە توانیتان بەشداری بکەن چاوەتان دیت پێتان چۆن بوو؟ لە بوارێکەوە زۆرم پێ باش بوون کە بڵێم ڕوانگەی زۆر جیاواز پێشکەش کران بەڵام کەم و کوڕێکی زۆر هەبوو کە گەنجی کورد کەم هەیە کە لێکۆڵنەوە لەسەر بەشە جیاجیەکانی کوردستان بکەوە پێویست بوو دەنگی وانیشمان گوێ لێ بە لێرەدا دنا بەگشتی بابەتەکان زۆر باش بوون و هەر چوار پارتی کوردستانی دەگرتەوە باسەکان کە زۆر جێگای خۆشحاڵی بوو. How do you evaluate the first day of the conference? Well, I think it was very good, very pleasant, and I thought it was very interesting as well to see many new people who weren't there at the first conference and young scholar, which is, I think, very good for Kurdish studies because we see new people coming in the area and doing very interesting research. What aspect of the Kurdiology you are concentrating in your institute mostly? Okay, I think it's quite varied because we have staff working on political science, on literature, and on geography and anthropology, and a lot of students as well working on literature, political science again. So it's quite important. But some other doing more anthropological work, whether in Turkey, Kurdish area, or in Kurdistan, in Iraq. So it's very varied, I would say. Any planning for having annual conferences? Not yet. No, I don't think so. I mean, not at the moment. There is no plan to do that because it's a lot of work, a lot of organization. So I think every 2 years, every 3 years is already a lot. I mean, it's already good rhythm, I think. Yeah. I haven't prepared any concluding remarks. I think it was up yesterday evening with everyone. ئەمن هیچ گوتاری دواییم ئامادە نەکردووە. ئەمن پێم وایە کۆنفرانسێکی باش و هەمولایانە بوو. ئەوە زۆر خۆش بۆ دۆستانی کۆم ببینین و لەگەڵ دۆستانی تازەش کە لە ڕێدوور و نێزیکەوە هات بوون یەکترمان ناسی. Madam Chris Kuchera, the photographer, as your pen name is, thank you very much for your time.
I think you are here in the International Kurdish Conference in Exeter University, and you have a photographic exhibition. Could you please elaborate on this exhibition? Well, those pictures will be shown, well, they will be published soon in a new book, The Long March of the Kurds. We, my husband as a journalist and I as a photographer, we collect all the stories we published concerning the Kurds from 71 till now, and I illustrated the book. And this book will be online in a week, more or less. And we wanted to show the pictures to, 16 pictures is very short, for the Kurdish history. It's so rich. But when some responsible of the university, they asked us to show the pictures for this seminar. I don't know, you call it this conference. So how many photographs are there now in the exhibition that we see here? 16. So I tried to cover more or less, it's the most, important events, and captions are very important because I explain what's going with the pictures. For example, some pictures sometimes I took two pictures side by side. It was in '74 in Iraqi Kurdistan at the border, Kurds going to Iran because there were a lot of fighting with the Iraqi army, and they were flying the battle. بینەرانی خۆشەویست ئەوە ڕپۆرتاژێکی کورد بوو لە بڵین گشت ئەو پانێلێ و ئەو باسانێکە لە کۆنفرانسەکەدا هاتە گۆڕێ دیارە وەکو باسم کرد بەداخەوە ئێمە نەمانتوانی لەگەڵ یەکەیەکەی ئەو لێکۆڵەرە و پسپۆرانەی کە لە کۆنفرانسەکەدا بەشدار بوون لە نزیکەوە قسە بکەین مەسەن بۆ نمونە دکتۆر خانە عومەر خاڵی لە زانکۆی گۆتینگن کە بەو زوانە ئەو کتێبەی بڵاو کردوتەوە وەکو کتێبێکی ناساندنی ئەدەبیات و ئەدەبیاتی کورمانجیە کە مامۆستا ئەمیری حەسەنپور سەرەتایەکی بۆ نووسیوە هیوادارم کە بتوانین لە بەرنامەی دواتر بەڕێز حەسەن خاڵی داوەت بکەین کە لە ئەو بەرنامەی ڕاوێژدا بەشداریمان دەگەڵ بکە بە هەرحاڵ لێرەدا من قسەکانم کۆتایی پێدەنم هیوادارم کە ئەو کۆنفرانسە کەلکی خۆی هەبێ و ناوەندی کوردی لە زانکۆی ئەکسەتەر لەوەی دواوەش بەردەوام بێ لە ئامادەکردنی کۆنفرانسان سەبارەت بە بابەتی کوردناسی داوای سەرکەوتنیان بۆ دەکەم و زۆر سپاسی ئێوەش دەکەم کە هەتا ئێستا لەگەڵمان بوون تا ڕاوێژێکی دیکە لای ئێوەمان خۆش.